زیاتر لە هەفتەی 21 ی خولی نایابی تۆپی پێی کوردستان و لە یارییەکی گرنگدا یانەی سۆران لە نێو یاریگای خۆی میوانداری یانەی هەندرێنی کرد. لە سەرەتای یارییەکە یاریزانانی هەردوولا بەهێز دەبینران و جار جارەش هێڕشی مەترسیداریان بۆ سەر گۆڵی یەکتر دەبرد، گێمی یەکەم بە بێ گۆڵ کۆتایی هات. لە گێمی دووەمی یارییەکە یاریزانانی هەندرێن باشتر دەبینران و چەندین هێڕشی مەترسیداریان بۆ سەر تۆڕی گۆڵی سۆران برد، بەڵام سەرکەوتوو نەبوون، تا لە خولەکی 78 یاریزان ئیبراهیم غازی گۆڵی پێشکەوتنی بۆ سۆران تۆمارکرد. یارییەکە بە ئەنجامی گۆڵێکی بێ بەرامبەر لە بەرژەوەندی یانەی سۆران بە کۆتا هات. پێشەکی زۆر زۆر سوپاسی ئەو هاندەرە خۆشەویستانە ئەکەین کە وایان کرد ئەم ئێمە لە یاری ئەمڕۆ سەرکەوتن بەدەست بێنین کە هەموو یارزانەکان و دەستە کارژێری و هەموو ئیدارە بەڵێنی ئەومەدا بە کەسی خەڵکی بەدەست بێنین ئەوەشمان کرد بەدەستمان هێنا. زۆر زۆر دووبارە زۆر سوپاس جمهور خۆشەویستە کە وایان کرد ئێمە بە گڕوتنێکی زۆرەوە بە پاڵپشتی زۆرەوە بتوانین سەرکەوتن بەدەست بێنین دووبارە سوپاسیان ئەکەین. بەڕاستی یاری ئەوڕۆمان لەگەڵ یانەی سۆران حەتمەن یاری لەگەڵ یانەی سۆران لەناو مەلعەبی خۆی یاریی قورس دەبێت لەبەر ئێمە لە فەریقی پێشەنگین ئەو فەریقانە یاریان لەگەڵ دەکەن بەڕاستی حسابی تاوێتیمان لەوە دەکەن و لەسەر هەموو هێڵەکانیش ئیش دەکەن بەڵام ئەمە وەکو ینی بە سەراحەت برێم ئەوڕۆ یاریزانەکانمان بەڕاستی لیان ڕازی بن ئادسی زۆر زۆر باشیان پێشکەش کرد بەڵام دەتوانم بڵێم نقطەی تحولی ما کە ئەوان نەتیجەکەیانەوە بە هەزمە مرتەدە یاریان کرد توانیشیان سەرکەوتن گۆڵ بکەن بەڵام بەڕاستی گۆڵپارێزی یانەی سۆران وەی کرد ئێمە ئەوڕۆ بدۆڕێنین لەبەرەوەی ئاستێکی باڵای پێشکەش چەندین فرسەی مەعقەکمان هەبوو بەڵام ئەو مۆفەق بوو. بەم ئەنجامە یانەی سۆران لە کۆی 20 یاری خاوەنی 24 خاڵە و یاری داهاتوو دەبێتە میوانی یانەی هەولێر، هەرچی یانەی هەندرێنیشە لە کۆی 20 یاری خاوەنی 40 خاڵە و لە پلەی یەکەمی رێزبەندی دێت، یاری داهاتووشی لە چاوەڕوانی دەبێت. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.